ئێستا کە لەم هۆز و ئەوانەی خودا درۆییەکان دەپەرستن دووریتان کردووە، کەوایە پەنا بەرنە ئەشکەوت تا خودا ڕەحمەتی خۆی بکاتە بەشتان و کاری ئێوە ڕاست و دروست بکات. چی بووە؟ جەنابی ماکسیمیلیان چی بەسەر هاتووە؟ جەنابی ماکسیمیلیان بیر لە چی دەکەنەوە؟ پەنا ببەنە ئەشکەوت تا خودا ڕەحمەتی خۆی بکا بە بەشتان. و کاری ئێوە ڕاست و دروست بکات. ئەشکەوت؟ چۆن کەوتنە بیر ئەشکەوت؟ نازانم. تەنیا دەزانم کە شتێک لە دەروونمدا دەڵێ پەنا ببەنە ئەشکەوت. ئەم ئەشکەوتە لە کوێیە کە ئێوە باسی لێ دەکەن؟ هەر ئەو جێگەیە کە هەموو کات دەچمە ئەوێ. کێوی ئەنجلۆس. کێوەکەی ئەم پاڵە. ئەوێ هێمنە؟ دەبێ وەڕێ بکەوین. ڕەنگە ئەو کەسەی کاری هەموومان بەدەستیەتی نابێتیە دڵم. خەڵک لە خەو هەستاون. ئێوە دەبینن. باشترە تا شەو لێرە دەمێنەوە. ئەگەر تا شەو لێرە ڕاوەستین سەربازەکان دەگەنە ئێرە. بڵێ کێ بێت؟ بڵێ کێ بێ؟ بڵێ کێ بێت؟ ئارام بن، ئارام بن. خەمتان نەبێ، ڕەنگە خەڵکی ئاوایی بن. دەیانەوێ بزانن من بۆچی درەنگم کردووە. تا ئێوە کەمێ شیر مەیل دەکەن، من دەگەڕێمەوە. باش. هاتم. ئەنتۆنیۆس لە کوێی؟ خەوتووی؟ مەگەر چی بووە؟ مەگەر چی بووە؟ خەڵک مەڕوماڵاتیان لە ماڵ دەرکردووە و چاوەڕوانی تۆن. مەگەر ناچیتە دەشت؟ بۆچی نا؟ دەچم. ئێوە بڕۆن. منیش ئەوە دێم. دەی باشە زوو بێت. ئێوە بڕۆن چاوەڕوانان مەکەن منیش ئەوە دێم. بڕۆن بڕۆن. کێ بوو چی دەویست؟ یەکێ لە پیاوانی ئاوایی بوو ناردمەوە بۆ ماڵ. وا دیارە چۆڵە. تا هەوا بە یەکجاری ڕووناک نەبۆتەوە دەتوانن بڕۆن لەرێ. جا گەر ئیزن بدەن منیش لەگەڵ ئێوە دێم. بۆچی دەتەوێ هاوڕێمان بیت؟ مەگەر پێویستە خۆت بخەیتە مەترسیەوە؟ من کە وەکو ئێوە بەختەوەری بچکێنیم نەبووە لانیکەم با لەگەڵ بچکێنەکان هاوڕێ بم. تازە ئێوە نیازتان بە خزمەتکارێکیش هەیە. تۆ دۆست و برای ئێمەی. بەڵام پێویست ناکە تۆ هاوڕێمان بی. خۆ تۆ تاوانێکت نییە. من تازە ئێوەم دیتۆتەوە. بەم ئاسانییە بەرۆکتان بەرنادەم. ئێمە تۆ لەگەڵ خۆمان نابەین. پێداگریت بێ فایدەیە. لەوەی کە تۆ ببیتە هاوڕێمان خۆشحاڵ دەبین. بەڵام ئەگەر ئێمە قۆڵبەست بکەن بەردبارانمان دەکەن تۆ بۆچی لە خۆڕایی بەردباران دۆستان بکرێی؟ دانە دانە دەچینە دەر لە پێشدا من دەچم من لەسەر کێوەکەوە ئاگام لێتانە کە ڕێگا ون نەکەن ئەنتۆنیۆس خوداحافیز خوداحافیز خاوەن شکۆ. خداحافظ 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 خوا لەگەڵ خواحافظ ڕاوەستن ڕاوەستن چەند کەس بڕۆن و ڕێگاکانی ژێرزەمینی باش بگەڕێن باقی تریش ئاگایان لە دەوروبەر بێت پەلەکەن زووتر لێرەدا کەسێک نییە. لێرەش هیچ کەس نییە. هیچ هەواڵێک نەبوو قوربان. سانتۆس تۆ لەگەڵ دوو سەرباز لەو لاوە بڕۆ ئێوەش لەم لاوە بڕۆن ئێوەش بەدوای منە وەرن وەرەکەوین. بڕۆ. بڕۆ. یانێ چی؟ ئەوانە کێن لە کێوە سەرەکەون؟ ئەوانە دەچنە کوێ؟ غەریبان وابزانم بڕۆ دیمیتریۆ دیت ئەوان منیان لەگەڵ خۆیان نەبرد ئەوان نیگەرانی گیانی من بوون یانی گیانی من ئەو هەموو بایخی هەیە نا نا من کە وا نازانم هاوڕێی لەگەڵ پیاوانی خودا لێهاتووی دەوێ کە من نیمە ئەوان گیانی خۆیان لە ڕێگای خودای خۆیان بەخت دەکەن ڕێگای ئەوان ڕێگای خودایە بەڵام من دەبێ خەریکی ئەم ژیانە بم و گیانی خۆم بۆ ئەم ژیانە بێ بایخە پارێزم دیمیتریۆ ئەوان پشتیان لە خوداکانی درۆیی و بتەکان کرد و بەرەو خودا دەچن بەڵام من گیانی خۆم پاراستووە و ڕووم کردووە لە دنیا من وا دەزانم ئەگەر پێداگریم کردبا قبوڵیان دەکرد کیمیتریو تۆ وا نازانی تۆ وا نازانی کە باشترە بە دوایاندا بڕۆم دروستە کە تۆ حیوانێکی و ئەقلت بەم شتانە ناشکێ واروا لە خۆڕایی سەرت دەلەقیێنی حەقت هەیە. بەڵام من کە ئەقڵم پێ دەشکێ من کە دەزانم ڕێگای ئەوان ڕێگای خودایە دەی بۆچی من لێرە دانیشتوم دەبێ بڕۆم. تۆ بمێنەوە کمیتریۆ تۆ دەبێ ئاگات لە مەڕ و ماڵەتەکە بێت تا خاوەنەکانیان بێن. بگەرەوە بگەرەوە بڕۆ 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 بگەرەوە کیبتریۆ بگەڕێەوە بۆ بەدوام داهاتووی بگەڕێەوە بڕۆ بڕۆ عجب هیوانێکی نەفامی بگەڕێەوە کەمیتریۆ تۆ دەبێ ئاگەر لە ماڵاتەکە بێت بگەڕێەوە ڕانەکە نیازی بە تۆیە بگەڕێەوە بگەڕێەوە بڕۆ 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 ڕانەکە تەنیایە بڕۆ بڕۆ دانیشن وەرن دانیشن لێرە دانیشن دانیشە لێرە بەسە بە من دانیشە ئەوە چلۆن ئێرە دیتوەتەوە یعنی جێگەیەک لێرە ئاسانتر بۆ عیبادەت و تەنیای و ڕاز و نیاز نەبوو؟ وا دیارە جەنابی ماکسیملیان شتێک دەزانێ کە ئێمە ئاگامان لێی نییە. من ئاگام لە هیچ شتێک نییە. تەنیا دەزانم لەم ڕۆیشتنەدا حیکمەتێک هەیە. با وەکوو دەزانم کە ئەم ئەشکەوتە ڕێگایەکی دیکەی نییە و ئەگەر دوژمن بگات ئێمە ڕێگەی دەرچوونمان نییە بەڵام لە دڵەوە دڵنیام. ئێوە بۆ گەیشتن بە خودا ڕێگایەکی سەخت و سەخڵەت هەڵبژاردووە. ڕێگای گەیشتن بە خودا زۆریش سەهڵ و ئاسان نییە. ئێوە جەنابی ماکسیمیلیان وا دیارە ئەم ڕێگاتان بە ویستی خۆتان هەڵنەبژاردووە. وا دیارە ئیرادەیەکی دیکە ئێمە بەم ڕێگادا دەبات. خودا چۆن لەگەڵ ئینسانەکاندا قسە دەکات؟ بەشەری بێدەسەڵات چۆن دەتوانێت ببێتە هاوقسەی تۆ؟ من وا دەزانم کە ئەم ڕێگایە بە ویستی خۆمان ناڕۆین. بەڵێ هەر وایە. باشتر وایە وەڕێکەوین. ئەنتۆنیۆس تۆ لەرە چیەکەی؟ خاوەن شکۆ من ڕاستەکەتان بوێ کاتێک کە دیتم ئێوە بە من ئیزن نادەن من چوومە سەروە خوداوە و لەوان ئیزنم وەرگرت. خوداوەند بۆ خۆی پێی وتی کە تۆ بێ ئێرە؟ بەڵێ هەر خۆی وتی. وتی ڕێگەی پیاوچاکان بڕۆ. بەڵام دیتم ئەگەر ڕێگەی پیاوچاکان بڕۆم لەگەڵ خۆیان من نابەن. هەر بۆیە پێشبڕکێی ئەوانم داوە. وە تۆ زووتر گەیشتە ئێرە، نا؟ مەبەستی من پێشکەوتن لە پیاوچاکان نەبوو. من ناچار بووم. دەی ئاخرەکەی کاری خۆت کرد ها؟ باشە ئێستا کە بە دوای کێشەدا دەگەڕێی عیبی نییە دەتوانی لەگەڵمان بێی سپاست دەکەم. کیمتریۆیە کیمتریۆ بڕۆ بڕۆ کیمتریۆ بۆچی هاتی تۆ بگەڕێوە بڕۆ بۆچی هاتی پێم وان بێ ئەم سەگە شوێنمان ئاشکرا دەکات. بۆچی ناڕۆی کۆمیتریۆ لەگەڵ تۆمە زۆر سەیرە بۆ بە قسەم ناکەی بڕۆ نا نا لێی مەدە دەست ڕاگرە بێڵە با بێ ڕەنگە ئەمڕۆ لە کەسێکی دیکە فەرمان وەردەگرێ لە کوێوە بزانین کە ئەویش بە دوایی کەسێکەوەیە کە ئێمە هەین وا دەزانی کە ئیرادەیە و بە خودا کەمتر لە تۆیە ئەنتۆنیۆس؟ لێی گەڕێ. کەمیتری وەرە. وەرە. وەرە وەرە. وادیارە هەڵبژاردەی جەنابی ماکسیملیان خراپ نییە. گەورە و جێدارە. ڕێگایەکی چوونە دەریش لە هۆوە هەیە؟ نا نا ئەوێ کوناودیو نییە نا. کەوایە ئەم ئەشکەوتە ڕێگای بۆ هیچ کۆ نییە؟ نا نیەتی. خۆ پێم وتن. ئێرە جێگای کۆبوونەوە و پیلانی ئەوان بووە. وا دیارە تەیار کراون و بە دوای کارەکانی ناشایستی خۆیان کەوتوون. یانی بەم تیروکەوانە ڕاویان کردووە؟ بەڵێ بەڵێ بەڵام نێچیریان سەربازانی ڕۆمی بووە نەک حەیوانات. بەمانە دیمەنی خۆیان دادەپۆشا. سوار بن. وەڕێ دەکەوین تەواوی ئاوەیەکان و گوندەکانی دەوروبەر بگەڕێن هیچ جێگەیەک نەمێنێ کە چاک نەگەڕابین. درۆ دەکەی هێلێن، درۆ دەکەی! ئاخر چۆن دەگونجێ کە تۆ لە حەشارگەی ئەوان ئاگادار نەبیت؟ دەبینی کە نازانم. ئەوان لە ڕێگای زاخەی ماڵەکەوە هەڵاتوون. ئەوسا بە تۆیان نەوتووە بۆ کوێ دەچن؟ ئەفسەران و سەربازانی ئێوە بە دوای ئەوانەوە بوون. بۆچی قۆڵبەستیان نەکردن؟ تۆ لەگەڵ هەڵاتوواندا هاودەستی و شەریکی تاوانی ئەوانی. تازە لێنەهاتووی سەربازانی من تاوانی تۆ کەم ناکاتەوە. من تەنیا خێزانی جەنابی ماکسیمیلیانم، سووچی کارەکانی ئەویش تەنیا بە ئەستۆی خۆیەتی. دڵنیابن کە پاش ئەمە ماکسیمیلیانێک زیندوو نییە کە خێزانێکی هەبێت. جارێ خۆ لە دەستی فەرماندەیەکی بێدەسەڵات وەکو تۆ هەڵاتوون. هەر کات دۆزیتەوە وەرە قسە بکە. دڵنیابە ئەگەر ئەو نەدۆزرێتەوە تۆ لە باتی ئەودا لە خاچ ئەدرێ و سزات دەدەم. مەگەر ئەوەی کە حەشارگەی ئەومان پیشان بدەی. من ئاگام لەوان نییە و ئێوەیش هەر کارێ دەتانەوێ بیکەن. تۆ لە محەبەتی باوکت بە خراپ کەڵک وەردەگری هلێن. ئیزن بدەن خاوەن شکۆ. ئەو بۆ دۆزینەوەی ماکسیمیلیانوس پیاوێکی زۆر باشە. ئارام بە خاوەن شکۆ، ژنان لەسەر ئایینی مێردەکانیانن. بێڵە ماوەیەک تێپەڕ بێ مێردی تازە بانو هێلێن ژیر ئەکات. دەمەوێ ماڵەکەم بخەنە ژێر چاودێرییەوە. بەڵێ خاوەن شکۆ. وا دەکەین. خاتونی من چ باس بوو؟ شوکر بۆ خودا هێشتا ئەوانیان نەدۆزیوەتەوە. زۆر شوکر. دەی بۆچی ئەوەندە خەمباری؟ ئەوەندە کە ئەم ژولیوسی ناپیاوە ئازارم دەدا بابم ئازارم نادا. خودایە لە هەر کوێ کە هەیە ئەو لە شەڕی دوژمنەکانی بپارێزە. Hey! Hey!